پێشانگای نێودەوڵەتی سلێمانی جیاوازتر لە جارانی تر بووە جێگای سازکردنی ڤیستیڤاڵێک بۆ بازاڕکردن کە تێیدا داشکاندنێکی زۆر بۆ سەرجەم ئەو کاڵا و کەلوپەلانەی کراوە. ڤستیڤاڵەکە چەندین کۆمپانیای ناوخۆیی و دەرەوەش بەشداربوون تێدا و سەرجەم کۆمپانیا بەشداربووکانیش بە ئامانجی هاوکاریکردنی هاوڵاتیان لەم قەیرانی داراییدا بەشداریان کردووە تاوەکو بتوانن هاوڵاتیان سوود لە هەرزانی نرخەکانیان وەربگرن وەک کارئاسانییەکێش بۆ هاتوچۆی هاوڵاتیان لە چەند شوێنێکی جیاوازی شاری سلێمانی ئۆتۆمبێلی تایبەت تەرخان کراوە. بۆ هاتوچۆی هاوڵاتیان ئێمە ئۆتۆمۆبیلی تایبەتیمان بە کرێ گرتووە و ئەو ئۆتۆمبیلانە لە ناو شارەوە بە بێ بەرامبەر خەڵکی دەهێننە پیشانگا و لێرەشەوە دەیانگەڕێننەوە بۆ ناو شار بە بێ بەرامبەر. ئەمڕۆ کە دەی مانگە ئەم فیستیڤاڵە بۆ ماوەی 5 ڕۆژ بەردەوام ئەبێ. هەموو بەیانییەک لە سەعات 10ی بەیانییەوە کراوە ئەبێ هەتاکو سەعات 7ی شەو. بە بۆنەی ئەم قەیرانە داراییەی کە ڕووی کردۆتە وڵاتەکەمانەوانێ، ئێمەش حەزمان کرد جێ دەستی ئێمەش دیار بێت، هەستاین بە داشکاندنێکی باش بۆ موادەکانمان. بەشداریمان کردووە لە بەشی جوانکاری ئافرەتانە کە داشکاندنێکی زۆر زۆرمان کردووە لەسەر شتەکان و نرخەکانیان زۆر زۆر گۆڕاوە و کاڵاکانیش هەمووی کوالێتی بەرزە و مارکەن و لێرەوە ئەتوانین بچین. هەنێک شتمان بە هەرزانتر دەرسکەوێ وەک لە ناو بازاڕ و ئیسفادەیەکی زۆری لێ ئەکەین. ئەو هاوڵاتیانەی سەردانی پێشانگاکەیان کردبوو، سازانی وەها ڤیستیڤاڵێک لەم قەیرانی داراییدا بە هەنگاوێکی باش دەزانن و وەک خۆیان دەڵێن نرخەکانیان گونجاوە بە بەراورد بە بازاڕ نرخەکانیان کەمترە کە ئەمەش هاوکارێکی باشە بۆ هاوڵاتیان. لەم کاتی قەیرانی داراییەیا بەڕاستی شتێکی زۆر باشە من وەکو خۆم شتم کڕیوە شتەکانیان هەتا بڵێی گونجاوە. بەڕاستی ئەمە بۆ ئەمڕۆکە بۆ قەیرانی دارایی ئیسفادەیەکی زۆر زۆری هەیە بۆ هاوڵاتیان سعرەکانی سعرێکی زۆر گونجاوە هیوادارین ئەم پێشانگایە لە هەموو شارەکان بگرێتەوە و شاری کەرکوک و شارەکان ترش بگرێتەوە کەوا هاوڵاتی سوودمەند بێ. ڤستیڤاڵی نەورۆز بۆ بازاڕکردن بڕیارە ماوەی 5 ڕۆژ بخایەنێت و 14 ی مانگی ئازار کۆتا ڕۆژی ڤستیڤاڵەکەیە و هەریەک لە وڵاتانی ئێران و میسر و سوریا و تورکیا و هند بە چەند کۆمپانیایەک و بە بەرهەم و کاڵای جیاواز بەشداریان تێدا کردووە، سەرجەمیشان لە پێناو بەرژەوەندیی هاوڵاتیان و زیادکردنی جموجۆڵی ئابووری لە سلێمانی نرخەکانیان داشکاندووە تاوەکو زۆرترین هاوڵاتی سوودمەند بێت لەم داشکاندنە، کاڵاکانیش پێکهاتوون لە خواردەمەنی و کەلوپەلی ناوماڵ و کەلوپەلی جوانکاری و جلوبەرگ. ئارام عەبدوڵڵا، کوردسات نیوز، سلێمانی.